زر ئەومان لە بیرەباتەوە وا ئەزانین بیرکاریەکە گرنگترە وا ئەزانین ئینگلیزیەکە گرنگترە لە خودی کەسەکان لە ڕاستیە شتێکە زۆرجار لە پرۆسی پەروەردە و فێرکردنە هەستەکەم لە بیر چووەتەوە ئەوەیە کە قوتابی ڕەگەزی سەرەکیەکەی ئەمە ئێستاکە بە قسە ئەوترێ بەڵام لە واقع ئاوانە زۆرجار بینیومە لە زۆر قوتابخانە خودی بیناکە گرنگترە لە قوتابیەکان مەمثلەن جەدوەلەکە گرنگترە لە قوتابیەکان بۆ نمونە منهجەکە گرنگترە لە قوتابی ئەستن ئەمە عقلیەتێکە زاڵ بۆ بەسە پرۆسی پەروەردە فێرکردنە هەر لە بەرزترین دەسەڵاتەوە لە وەزارەتی پەروەردە حتا وەکو نزمترین ئەمەی لابۆ تەبەشتێکی سیستماتیک بڕیارەکە گرنگترە تا قوتابیەکە یعنی پێویستە ئەوە بزانین ئەم قوتابیە و ئایندەی ئەم قوتابیە چۆن بتوانین ئینسانێکی سەرکەوتووی لێ دروستکەین ئەوە گرنگە من پێم خۆشە ئاماژە بە شتێ بکەم کە زۆر جار لەوە چێ لە سیمینارەکانە باسم کردبێ کەسایەتی وەکو ناپلیۆن هیل لە کۆتایی 1930ەکان لێکۆڵنەوەیەکی زۆری کرد لەسەر مرۆڤی سەرکەوت و هات دیراسەی لەسەر 25000 کەس کرد لە ماوەی 20 ساڵە کە کێ مرۆڤی خۆشبەخت و سەرکەوتووە بە پێی دیراسەکەی ئەو لە 100 نەفەر 2 نەفەر خۆشبەخت و سەرکەوتووە جا ئەڵێ لەوە ئەچێ خۆشببختی و سەرکەوتن هەندێ جار هەلبێ بەڵام ئەوەی کە تۆ ئینسانێکی داما و شکست خواردوو دروستەکەی لە کۆمەلگا ئەمە ئیلا هۆکاری هەیە و یەکێک لە هۆکارە سەرەکیەکانیش کە باسی کردووە نزیکەی 30 هۆکارە بەڵام یەکێک لە هۆکارە سەرەکیەکان پەروەردە و فێرکردنە کێتە سەر باسی پەروەردە و فێرکردن ئەڵێ ئێمە ببینین لە 100 نەفەر 98 کەس مرۆڤی فاشیل و دۆڕاون لە ژیانیانە کەواتە ئەبێ بزانین ئەم شارستانیەتە و ئەم سیستەمی پەروەردەیە هەڵەیەکی تایە ئەبێ ئیلا هەڵەیەکی گەورە هەبێ لەم پەروەردەیە و گرنگترین پەروەردەش لای ئەو خۆپەروەردەکردنە ئێستا کە پێویستە سیستمی پەروەردە و فێرکردن کار لەسەر ئەو بکە مامۆستا کار لەسەر ئەو بکە ئێمە چۆن بتوانین ئەم قوتابیە قەنەعەت پێ بکەین و پەرە بتوانەکانی بین خۆی ببێتەوە بە مامۆستای خۆی و خۆی بتوانێ ڕێگەی خۆی وەرگێ لە بواری پەروەردە و فێرکردنە یعنی ئەوسا کارێکی زۆر لەسەر عیلم الئەخلاق کراوە لەسەر ئەوەی کە قوتابیە بێ چۆن بێ مامۆستا ئەبێ چۆن بێ و ئەمە بۆ نمونە لە بداەت و هیداە کتێبێکی ئیمامی غەزالیە باز لەوە ئەکات چۆن قوتابیە بێ چۆن بێ ئەو مەرجانەی ئەو دایانێ بۆ قوتابی زۆربەی شتێکی زۆر جوانە کە ئەمە پێویستە بگەڕێینەوە جارێکی تر لە پەروەردە و فێرکردنمانە عیلمی ئەخلاق بکەین بە قەناعەت لای قوتابی کە ئێستاکە پەروەردە و بواری پەرپێدانی مرۆیی ئیش لەسەر ئەوە کە بەتابەتی زانستی NLP ئیش لەسەر ئەوە کە قەناعەتەکان بگۆڕێ جارێکی کە ئەو قەنەعەتە لای قوتابی دروستکە کە ئەم زانستە گرنگە بۆ نمونە هەر دوور نەچین دوێنە قوتابیەک لی پرسیم ماوەسا ئەم سینوسادە چی ئیسفادەیەکی بۆ لە جیاتی سینوساد ڕەقەمێ نانووسی یعنی وتم ئەستی مەوزوعەکە ئەوەیە ئێمە سینەکە بدۆزینەوە بەڵام لە ڕاستیە ئەوەی وای کردووە ئێمە ئەوەندە دواکەوتوین لە کاتی خۆیان نازانین ئەم سینوسادە چەنە بەن